مایکل عەلی گۆرانیبێژی رۆژئاوای کوردستانە دانیشتوی ئەوروپایە بەرهەمێکی نوێی بەناوی رەحمێ بکە بە شێوەی ڤیدیۆ کلیپ بڵاودەکاتەوە. بەرەمە لە تێکستی مایکل عەلیە دابەشکردنی موزیکی لەلایەن عەلی سلێمان بۆ کراوە، میکس و مایسترینگی لەلایەن فیراز حوسێنی بۆ کراوە، کاری دەرهێنانی ڤیدیۆ کلیپەکە لەلایەن سیپان فازڵ دەرهێنەری رۆژئاوای کوردستان و دانیشتووی ئەڵمانیا کراوە. بڕیارە لە کەناڵی تایبەتی مایکل عەلی لە یوتیوب بڵاو بکرێتەوە.